لا گەڕاجی بەغدا کەسێکی گومان لێکراوی دەستگیر کردو خەڵکی پارێزگەیان بارە و لەندستانەوە گەڕاوەتەوە دوای پشکنین و لێکۆڵینەوە دەرکەوتووە ئەو کەسە گومان لێکراوە کاری ساختەکاریە کات و بڕێکی زۆر کاخەزی تایبەت بە دروستکردنی سەد دۆلاری ئەمەریکی پێبووە ئەوکە بڕێک مادەی هۆشبەریشی پێگیراوە دەرمانەکەی کە نەبانی خۆش کەبێتەوە ئەمە مەعمەلەکەی دیتە چۆن ئەیکەنەژێر ئەوە دەرەچێ بە هەوڵی هێزەکانی فەرماندەیی فەوجەکانی پاراستنی دام و دەستگا حکومەکانی کەرکووک کەسێکی گومان لێکراو لە گەراجی بەغدا دەستگیر دەکرێت و دوای پشکنین و لێکۆڵینەوە دەرکەوتووە ئەو کەسە گومان لێکراوە خەڵکی شاری ڕوومادیە و لە هیندستانەوە گەڕاوەتەوە و بە بەهای 120 هزار دۆلار کاغەزی تایبەت بە ساختەکردنی 100 دۆلاری و بڕێک مادەی هۆشبەری پێبووە ئێمە وەکو فەرماندەی فەوجەکانی پاراستنی دامەدەستگاکانی شاری کەرکووک ڕۆژانە چۆن هەوڵی پاراستنی ئەمنێتی دامەدەستگاکانمان داوە لە هەمان کاتیشە هەوڵمان داوە هەر شتێکی خراپڕوو بکاتە ئەم شارە و زەرەر بە هاوڵاتیانی ئەم شارە بگەینە ئێمە ڕووبەڕووی بوەستینەوە لەلایەن ئەفسەر و کارمەندەکانمان لە گەراجی بەغدا ئاگادار کراوە کە کەسێکەیە لە هیندستان و هاتووە خەلکی پارێزگای ڕوومادیە لە جانتاکانیە کۆمەڵێک شتی تەزویر و مادەی قاچاخی پێیە بۆیە من ئاگاداریان کردووە دەستبەجێ بهێن ناو بەڕێوەبەرایەتێکی خۆمان بۆ پشکنین و لێکۆڵینەوە بۆمان دەرکەوت کە ئەمە بڕی 12 دەفتەر موادی تەزویری 100 دۆلاری پێیە و کەمیەک لە تلیاک و حەشیشیشی پێیە کە لێوێنەکانە دواتر دەرەکەوێت فەرماندەی فەوجەکانی پاراستنی دام و دەستگا حکومەکانی کەرکووک ئەوەی خستەڕوو لێستادا ئەو تاوانبارە ڕەوانەی پۆلیسی نێشتنی تاوانەکان کراوە بەمبەستی لێکۆڵینەوەی زیاتر داواشی کرد هاوڵاتیان چاوکراوە بن و هاوکاری هێزامنیەکان بکەن لە پێناو ڕێگریکردن لە بڵاوبوونەوەی پارەی ساختە و مادەی هۆشبەر لە شارەکەدا بەڕێز فەرماندەی پۆلیسی کەرکووک ئاگادار کردەوە ئەویش فەرمانی پێکردین کە ئەم موادانە بە کەسەکەوە ڕەوانەی کافای ئیجرا بکەین بۆ لێکۆڵینەوە بۆی بزانی کێی تر لە پشتی ئەمەوەیە ڕووبەڕووی دادگایەنەکەینەوە لە ڕێگای جهەتی تایبەتی خۆیەوە کە مکافای ئیجرا و بەشی تەزویر و مخەدەراتە و نەهێڵین ئەم شارەیش بەو شێوەیە خەڵکێک بتوانێت بە ئاسانی بتوانێت ئەو مادانە بێنێتە ناو شارەکەمانەوە بڵاوبوونەوەی دراوی ساختە و مادەی هۆشبەر لە سەرتاسەری عێراقدا تەشەنەی کردووە و بووەتە مەترسیەک بۆ سەر کۆمەڵگا لابەرامبەردا هێزامنیەکانی کەرکووک ڕێوشوێنی توندیان گرتۆتە بەر بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو مەترسیانە هەلکەوت عزیز کەناڵی ئاسمانی کەرکووک بامەدەبوونی ژمارێک لە نووسەران و ڕووناکبیرانی شارەکە لەقی کەرکووک